ئەو کاتان باش قوتابیانی خۆشەویست لە ڤیددیۆی سێم ئینشاءڵڵا لە خزمەتیەوەی بەڕێزابم. ڤیددیۆ یەکەم باسی لە ڤیددیۆی پێشتر باسی فایبەر ئۆپتیکن کرد. فایبەر ئۆپتیک ڕشاڵی شوشەیتەن کە توانای گواستنەوەی زانیاری بە خێرای ڕۆناچی لە بواری میدیسنەوەە بە دوای باسی ئینڤنتەرز دوودا هێنەرمان کرد. ئێستا باسی لە هەمان ڕێدینگ یونیتی شەشەم باسی ئینتەرنێت. Before the late 1970s, there was no internet. ئینتەرنێت نەبوو. ئەوجا ئەگەر پرسیارەکە بەو شێوەی بێتەوە before 1970s پێش ساڵی 1970کان بۆ شای there was no internet. ئینتەرنێت نەبوو. هەمان ئەو ڕستە پرسیار لە وزاری هاتیتەوە نووسیتی بۆ شای after 1970s هەمان مانە هەیە بری پاش ساڵ ئینتەرنێت was available. پاش ساڵی 1970 ئینتەرنێت was available یعنی existed یعنی هەبوو. کەواتە فەرقی نییە لە ڕستەکە لە پرسیاری وزاری بێتەوە. There was no internet before 1970s. After 1970s, internet was available. Before 1970, there was no internet. Internet نبوو. But after 1970s, internet was available. ئەو ڕستە لە کتابینێ بەڵام لە وزاری هات بۆ هەردووچیان هەمان مانایان هەیە. Now, there is no escape from it. What does it mean? It here means internet. No escape from internet. مەبەستی چێ لەو قسەی no escape from internet؟ مەبەستی ئەوەیە ئێستا internet is everywhere. Internet is everywhere at every time. At every time. ئەگەر لە وزاریاتەوە ئەو ڕستەیە بێتەوە there was no escape from it means internet is everywhere at every time. ئێستا کەس لە دەست ئینتەرنێت ڕزگاری نابێت. واتە ئینتەرنێت لە هەموو شوێنێک لە هەموو کاتێک هەیە. کەواتە پێش ساڵی 1970 ئینتەرنێت نەبوو. ئێستا ئینتەرنێت لە هەموو شوێنێک هەیە. It was first developed. Again, it was means internet. First developed. یەکەم جار ئینتەرنێت لۆ دامەزرا. چی دامەزران؟ ئێستا باسی ئەەکەین. ئینتەرنێت first یەکەم جار developed. بەرەو پێش چوو. چێ ئینتەرنێتی برەو پێدا تیمبێنەلی لۆ چ بوو؟ تەنها لۆ ئەوەی بوو science share information more easily. کەواتە یەکەم جار ئینتەرنێت بەس لە ئەوەی بوو زاناکان بتوانن یەکەم بەکارهێنانی ئینتەرنێت تەنها لە ئەوەی بوو لەوە زاناکان science could share بتوانن share information more easily. لە ئەوەی زاناکان لەنێو خۆیان زانیاریەکان ئاڵوگۆڕ بکەن. پێشتر باسم کردبوو تیمبێرنەلی developed internet. تیمبێرنەلی لە ساڵی 1990 ئینتەرنێتی بەرەو پێش بلۆسی لە share science could share information more easily. لۆی بتوان بە ئاسانی زانەکان زانیاریەکانیان ئاڵوگۆڕ پێ بکەن. But far wider use of internet. Far wider یعنی زۆر بەکارهێنانی زۆر زیاتر soon found هەر زوو دۆزرانەوە. دوای ساڵی 91 بەس لە ئەو بەکارهێنانی بەڵام دوای ئەوە زۆر بەکارهێنانی دۆزرانەوە. یەک لە بەکارهێنانەکە with millions of websites such as Wikipedia. Wikipedia چیە؟ ئەو پێناسی Wikipedia is a free encyclopedia. زانیاری گشتی بێبەرامبەری تێدا. ئینسایکلۆپیدیایەکی بێبەرامبەر زانیاری تێدا. بۆچی Wikipedia وەکو گۆگڵ و ئەوانە زانیاری تێدا. Wikipedia چیە؟ is an example of internet remains a wonderful source of information. Source of information سەرچاوی زانیاری. یەکەم بەکارهێنانی ئینتەرنێت تەنها پێشان لۆ چ بوو share information. بەڵام use of internet زوو بەکارهێنانی ئینتەرنێت زۆر دۆزرانەوە. use of internet. ئینتەرنێت زۆر بەکارهێنانی دۆزرانەوە. یەکەم بەکارهێنانی ئینتەرنێت بزانە ئەرێ with millions website. یەکەم بەکارهێنانی ئەوەیە لەگە هەبوونی ملیۆن وebsite وەکو Wikipedia internet wonderful source of information. یەکەم بەکارهێنانی لۆ چیە؟ خەڵکەشی زۆر source of information. سەرچاوەی زانیاری بەکاردێنی. خەڵکەشی زۆر ئینتەرنێت وەکو source of information بەکاردێنی. such as ئەگەر وزاری بێتەوە for example
یان such as وەکو چ وەکو ویکیپیدیا ویکیپیدیا is ئەگەر پرسیارەکە ئەوەی تێدا بوو ئەوەیە لە بژێر ویکیپیدیا ئینتەرنێت remain a wonderful source of information such as Wikipedia دوم بەکارهێنانی ئینتەرنێت بزانە بەردەوامە بی ئەرێ ئینتەرنێت remain a wonderful source you can almost buy anything ئەشتوانی هەر شتێک ئەس لێوی بکڕی لە shopping website such as دوای لەو لای پرسیارەکە وەکو ئەمەزۆن دوم بەکارهێنان لە بواری shopping ئینتەرنێت گوتمان زۆر بەکارهێنانی دۆزرانەوە یەکەم جار first تەنها science share information دوای وردە زانی بەکارهێنانی زۆری دۆزراوە source of information such as Wikipedia shopping for example طبعا نمونە زۆرن بەڵام لە کتابێ ئەرێ وەکو ئەمەزۆن سایتەکە کە کڕین و فرۆشتنی تێدا ئەکرێ ئەمەزۆن کەواتە ئەمەزۆن is an example of shopping Wikipedia is an example of source of information سێم بەکارهێنانی ئینتەرنێت بزانە ئەرێ دوای ئەرێ and that's not all there are in addition various social sites سایتی کۆمەڵایەتی such as people join خەڵکرۆ پەیوەندی پێکە with similar interest کەواتە social site سایتی کۆمەڵایەتی such as وەکو Facebook یان لە کتابی نمونەچکەی باسەکە ئەگەرنا بە خۆی زۆرە MySpace ئەگەرنا بە خۆی تویتەر سناپچات ڤایبەر واتساپ تەلیگرام ئەوانە هەمویان example of social purpose or social site ئەوانە بەکارهێنانەکانی use of ئینتەرنێتن یەک دوو سێ چارەم بەکارهێنانی ئینتەرنێت again support education internet again the internet support education for example schoolnet چارەم بەکارهێنانی ئینتەرنێت لە بواری چییە education خۆی educationiش ڕاستە خوێندنەوەکە بەس لە کتابێ بە education for example نمونەک لەسەر education ئەرێ وەکو schoolnet تۆڕی قوتابخانە schoolnet کەواتە لە ڕدینجی باسی ئینتەرنێتێکە ئەوەندە خاڵە گرنگەی تێدا یەکەم چ کاتێک ئینتەرنێت هەبوو چ کاتێک ئینتەرنێت نەبوو دوایێ ئەو ڕستەیە گرنگە بزانانی there is no escape from it مانای چییە خاڵی سێم یەکەم جار ئینتەرنێت first developed لۆ دامەزرا دوای بەکارهێنانەکانی ئینتەرنێت بە نمونەوە بۆ نمونە ئێرە تەداتێ source of information ویکیپیدیا رەبژێری یان بەعکسە ویکیپیدیا is an example of one of these of internet such as source of information shopping like Amazon social site like Facebook and education like schoolnet ئەوە باسی ڕدینگەکە باسی ئینتەرنێت طبعا بابەتشکەی باسکرد سکولنێت بزان سکولنێت چیە تۆڕی قوتابخانە چیە چێ دامەزران لۆ دامەزرا ئێستا باسی سکولنێتەکەین قوتابیانی خۆشەویست لە ڕدینگەکەی طبعا ئەوەش بەشێکە لە ڕدینگەکەیە سکولنێت ئەگەین پێشتر باسم کرد ئینتەرنێت سپۆرت ئیدوکیشن چارەم بەکارهێنانی لە بواری ئیدوکیشن such as سکولنێت ئینتەرنێت لە بواری سکولنێتیش بەکاردێ سکولنێت چییە طبعا ئەو وچە ینی سکولنێت پرۆڤایدز ئەمە لە قوتابخانەی وەزارەتی پەروەردە مامۆستا کتێب باڵەخانە هەموو شتن لۆدابینەکە بەڵام لە سکولنێت ئەگەر قوتابی بی چت لۆدابینەکە پرۆڤایدز بۆ شایی و ئەبزان پار خولی دۆم پرسیارێک لەو یاد بۆ ئەو بزەوت ئەو ڕستاد بۆ پرۆڤایدز ینی دابینکردن چن لۆدابینەکە both information and interactive site for school to share کەواتە لە سکولنێت دووشت لۆدابینەکرێ both information b interactive site information ئەوە دیارە ینی زانیاری طبعا ئۆ ئاڕیش هاتیە بەڵام بە شووە ئەخوێندرێتەوە زۆر ئاگداری ئەو شەی بە لە خوێنێ information not information زانیاری زائدن interactive site سایتی پەیوەندی ڕاستەوخۆ ئەوانەش بابرین لۆ قوتابخانە لۆی بتوان کەواتە ئەگەر ئەو پرسیارە هاتۆ سکولنێت پرۆڤایدز بۆ شای ئەو دوانە رەبژێرم
it was first developed ئەو ئیتە یعنی سکولنێت ئەو ئیتە واتە سکولنێت ئەگەر بێت تۆ ئینتەرنێت ئەرێ ئینتەرنێت first developed تەنها لۆ چ بوو science could share information بەڵام ئەگەر پرسیارەکە بەو شێوەی بیبرێ it was first developed سکولنێت یەکەم جار لە چێ دامەزرا لە کەنەدا ئین کەنەدا لۆ دامەزرا سۆئەستو لە گرامەرەکەی خوێندن ینی بۆ ئەوەی ئەگەر وە بیریت مابی لە دوای سۆئەستو بیس بەکاردێ ئەوەش برینگە فرمانەکە ING پێ بە سادەیەوە نیە برینگ ینی هێنان کەواتە ئەگەر پرسیار بێت تۆ سکولنێت developed in ئەرێ ئین کەنەدا سکولنێت developed in کەنەدا سۆئەستو لۆ چ دامەزرا لەوەی outside world جیهانی دەرەوە تو سکوڵ هەموو جیهانی دەرەوە لە ناو قوتابخانە ئەکرۆسە هیچ کەنتری وڵاتێکی گەورە بێکەوە بەستەوە کەواتە لە سکولنێت ئەمە ئەتوانین قوتابی لە هەموو جیهان بێکەوە ببەستینەوە تۆڕی قوتابخانەی پێرین خاڵی یەکەم provides both information خاڵی دووەم developed in Canada خاڵی سێم سۆئەستو لۆ چ دامەزرا in order to یان to bring outside لۆی جیهانی دەوە ناو قوتابخانە ئەدیما چێ ئەبیتە مامۆستا لە سکولنێت teacher in schoolnet had to build a system مامۆستا دەبی سیستەمەکی دانێت connect بێکەوە بەستنەوە کۆنێکتی چ بکە پەیوەندی لە نێوان سکوڵ و لایبرری دروست بکە ئیشی مامۆستای لە قوتابخانەی سکولنێت چییە ئەو کەسێک کە مامۆستا دەبی connect school and library کتێبخانە بێکەوە بەستەوە هەروەها مامۆستا پێویستە چێک تەماشا بکە چێک بکە چوز هەڵبژێری ئەن create دروست بکە over 5,000 suitable ینی گونجا وبسایت ئەو کاتی ئەبێ مامۆستا لە سکولنێت ئەبی 5,000 suitable وبسایتی گونجاو دروست بکە دوای 10 ساڵ لە کارکردن تامان کتابەکە 2009 بابرێن نووسرایە لۆ ئەرێ 10 ساڵ لە کارکردن it was launched خوێندنەوەکەی launched ینی started to open کرایەوە دوای 10 ساڵەکە یەکەم جار لە چێ کراوە لە کەنەدا لە ساڵی چەند opened in 1999 کەواتە لە ساڵی 99 لە کەنەدا کراوە کتابەکەش 2009 ئەرێ 10 ساڵ لە کارکردن ئەرێ it was a big success ناونەوە نیە دوای لە یەک دوو گرامەرە باسم کردی ئاگات لێ سەکسیان ئەوە سەرکەوتنەکی جیهانی بوو پاش 10 ساڵ گەورە بوو پاش 10 ساڵ سکولنێت ئێستا شتێکی گلۆبەڵە 2 million students in 34 countries لە 34 وڵات 2 ملیۆن قوتابی لە سکولنێت بەشدارن قوتابیانی خۆشەویست بە ئەگەر بەهێلکاری تەماشا بکەین سکولنێت چ لەسەر سکولنێت بزانین خاڵی یەکەم ئەگەر برێ سکولنێت provides بۆ شای سکولنێت چن لۆ دابینەکە ئەرە provides both a information زانیارین لۆ دابینەکە b interactive site for school to share interactive site for school to share کەواتە سکولنێت provides بۆ شای provides information and interactive site for school to share خاڵی دوم این سکولنێت first یەکەم جار لە چێ دامەزرا developed بەرەو پێشچوو لە چێ و launched لە چێ لە ساڵی چەندیش تامان سکولنێت first developed in Canada لە ساڵی 1999 in 1999 دوای ئەرێ سکولنێت developed بەرەو پێشچوو ئەوەی سکولنێتیان دامەزران لۆ دامەزراند so as to dash لۆ سکولنێت بەرەو پێشچوو so as to بۆ ئەوەی bring outside world جیهانی دەرەوە bring outside world جیهانی دەرەوە تو سکوڵ لۆی هەموو جیهان لە قوتابخانەیەک کۆبکاتەوە لۆ سکولنێت لەو ساڵی بەرەو پێشچوو یان لە کەنەدا دامەزرا لۆی جیهانی دەرەوە لە ئەوە کۆبکاتەوە سکولنێت تیچر مامۆستا لە سکولنێت پێویستە دوو شت بکە یەکەم build a system مامۆستای سکولنێت پێویستە build a system سیستەمەکی دابنێ connect بێکەوە بەستنەوەی دوو شت connect school
ئەن لایبرۆری دەبی قوتابخانە و کتێبخانە بێکەوە بەستەوە مامۆستا لە سکوڵێت پێویستە چێک تەماشا بکە choose هەڵبژێری and also create and create دروستکردنی ئەو زیاتر لە نەک هەرەوەندە نەک ئەو ژمارە زیاتر لە 5,000 suitable گونجاو website for school to share کەواتە مامۆستاش پێویستی بەو ئەو دوو شتانە هەبی خاڵشکە لە سکوڵنێت گوتمان it was launched گوتمان ئەو وشەیانی چێ launched started to open in 1999 today 2 million students 2 ملیۆن قوتابی in 34 countries لە 34 وڵات بەشداری سیستەمی سکوڵنێتن لە جیان کەواتە لە ڕدینێک ئەوڕۆ باسی ئینتەرنێت بەکارهێنەرەکانی ئینتەرنێت دوای باسی یەک لە بەکارهێنەرەکانی ئینتەرنێت کە سکوڵنێتە سکوڵنێت ینی تۆڕی قوتابخانە تۆڕی قوتابخانە لۆ چ بەکاردێ بەکارهێنانەکانی و کەنجی دروستکرا چێ دروستی کرد لەبەر چ دروستکرا مامۆستا ئیشی چێ باسی وردەکاریەکانی سکوڵنێتن کرد ئەوجا لە ڕدینگەکەی باسی هەندێک شتی دیکە ئەکە لە شێوازی پرسیار کە زۆربەی سار پرسیار لەوانە دێتەوە قوتابیان ئەگەر تەماشا بکەن ئەو ساڵانە زۆر گرنگن ئەو تایملاینە لە ساڵی 1970 fiber optic was used in photophone لە سەرەتای سەدەی بیستم fiber optic start to be used in medicine لە 1970کان لە ساڵی 1960 و 1970کان fiber optic improved over long distance لە دووری زۆر بەکاربێ سێ بەکارهێنان بەکارهێنانی یەکەم fiber optic لە فۆتۆفۆن بەکارات لەو ساڵی دووەم fiber optic لە بواری پزیشکی بەکارات لەو کاتێ ئەوەش long distance لە ساڵی 1969 fiber optic was used on Apollo spacecraft بوو کە لە سەرمان نیشتەوە دوای باسی ساڵی 1970کانەکەین تازە باسمان کرد ئینتەرنێت wares developed لە 1991 World Wide Web and first website was created by Tim Berners-Lee in 1999. Schoolnet was launched in Canada after 2000. Internet took off globally. Today, fiber optic cables reach around the world. Fiber optic cable reach around the world. Au time au سالانه زۆر گرنگن. بە شێوەی تایملاین نووسیتم دوای لە خوارێش هەم بە شێوەی ڕستە بەو شێوەی کە ئەگەر بەو شێوەش پرسیار بێتەوە بۆ نمونە احتیمالە لە وزاری برێ 1960s and 70s is the date. ئەبی برێ is the time when science improved fiber optic used over long distance. یان ئەگە برێ 1991 is the time is the year ئەبی برێ is the year that World Wide Web was invented. After 2000, the time when internet took off globally. Billions ئەو ژمارن خوێندیە billions amount of money that's made through World Wide Web. ئەو بڕەپارەیە کە لە World Wide Web بەدەست نەگا. 2 million number of students who use Schoolnet, 34 the number of countries that have Schoolnet. ئەو پرسیارە شەیە قوتابیانی خۆشەویست explain your own word. ئەگەر پرسیارەکە برێ what does took off mean ڕستەکە بداتێت took off مانای چییە؟ ئەبی برێ took off یعنی successful ئەوە یاربژێرە. یان برێ no space what does no space mean؟ یعنی it was everywhere around us all the time. یان ئەگەر the outside world ئەوە هاتەوە مەبەستی چه کارێ Schoolnet developed so as to bring outside world to school مەبەستی ئەوێ people and things far away from earth. Launched ئەو شە تازە باسن کرد ینی made open کراوە. دوایە باسی ئەوەیە کە use of internet ئینتەرنێت بەکارهێنانەکانی چنە تاوان باسن کرد زۆر گرنگن ئەوانە. Information such as Wikipedia such as information, Facebook, social, education, Schoolnet and shopping such as Amazon. ئەو شێوازە پرسیارانە زۆر گرنگن ئاگاو لێبی. ئەوجا ئەوانە شێوازی پرسیاری وزارینە لە مەرزەمەی هەنە ئینشاءالله هەڵبژارنەکان حەڵکەن. دوای باسی لە یونتاسکەشی تێدایە قوتابیان
ل 83 لەگە ئەکتیڤیتی بوو کە منویسیتم بە خۆ لە ئەکتیڤیتی بوو لە ستودیم بووکیە باسی ئەوەی ئەکە لە تاسکەکەی what sort of schoolnet do you need in کوردستان چ جۆرە سکوڵنێتێک پێویستە لە قوتابخانە هەبی لە کوردستان هەبی there are at least two reasons why some people ئەو قسە گرنگە ئەوە سەر بابەتەکەی some people there are at least two reasons why some people هەندێک قوتابی want free access بەکارهێنانی free to the internet ئەمە دوو ڕئین هەیە لە سکوڵنێت هەندێکیان پێیان وایە some people هەندێک خەڵک وایە free access to the internet ئەو ئینتەرنێتی لە سکوڵنێت بەکاریدێنی free access بی هەر شتێک بتێ بتوانی بیکەوە چەند هۆکارێک باسەکەن لێرەش دوور هۆکار باسەکە یەکەم ئەریفێس یعنی ئەگەر ئەو ڕستە بێتەوە some people want free access to the internet because لۆ ئەیانەوێ لەبەر دوو هۆکاری first یەکەم a great لەبەرەوەی پێیان وایە یەکەم internet was a great source of information whatever you need you can find on the internet کەواتە ئەگەر پرسیار بێتەوە some people want یان argue free access to the internet لۆ ئەیانەوێ free access بی یەکەم لەبەرەوەی you can find a great source of information you can find anything you want they also say that هۆکاری دووەم ئەوەیە خەڵک ئەتوانی communicate with friends other people for example Facebook کەواتە why internet should be free access to the schoolnet یان in کوردستان یەکەم great source of information دووەم you can communicate with friends کەواتە ئەگەر ئەو پرسیارە بێتەوە یەکجار لە وزار پرسیار تو ئەو یونیت تاسکە ئەگەر برێت some people want free access لەبەر ئەو دوو هۆکارە however هەرچەندە there are also reasons why it may not be good idea to give students total freedom یان some people argue against هەمان مانای هەیە برێ some people argue against free access some people want or argue ئەیانەوێ free access however چەندە هەندێکی دیکە پێیان وایە may not be a good idea total free or argue some people argue against ئەگەر ئەو پرسیارە بۆ دوو شێوازە هاتۆ against free access to the internet هەندێکیان پێی وایە ئەکسس بەکارهێنانی ئینتەرنێت لە قوتابخانە دەبی سنووردار نەبی فریبی لەبەر ئەو دۆکاری سەرێ باسم کرد هەندێکیان پێیان وایە total free لەبەر ئەو هۆکارە یەکەم there are often too much هۆکاری یەکەم ئەوەیە there are often too much information on websites زۆر زانیاری زیادەی تێدا ئەتوو لە دوای بابەتێکی ئەگەڕی چەندین بابەتی دیکە کە پەیوەندی بۆ یۆنیە دێتە پێشت کاتەشی زۆرت لێگری هەر هەندێک زانیاری تێدا that's rubbish بێکەڵکن as a result it's often hard to find what you want زەحمەتە هۆکاری یەکەم لۆ خەڵک پێی وایە may not good idea یان argue against لۆ ئەو شتەی پێی غەڵەتە total free ئەرێ لەبەر ئەوەی too much information in websites to include information that's rubbish هۆکاری دووەم secondly many websites هۆکاری دووەمش زۆربەی وێبسایتانی کە لە ئینتەرنێتیانە not just useless نەک هەر بێکەلکن they are actually bad هەندێک وێبسایتی زۆر خراپیش هەیە کەواتە قوتابیانی خۆشەویست ئەگەر پرسیارەکە بێتەوە free access to the internet دوو هۆکار لەبەرکە لەبەرەوەی source of information you can communicate ئەو دوی بزانە ئەگەر بێتەوە against free یان گوتی may not be a good idea to use internet totally free دوو هۆکارنەیە یەکەم include too much information there's often too much information on websites include information that's rubbish هۆکاری دووەمیش many websites are not just useless نەکەر بێکەلکن they are also bad conclusion دەرەنجامی ئەو هەموو مناقەشەیە conclusion that access should be available ئینتەرنێت پێویستە لە قوتابخانەی هەبی بەڵام لۆچێ only to website that Kurdistan Ministry of Education had accepted تەنان لە ئەوانەی کە وەزارەتی پەروەردە ڕێگەیان پێدا in my opinion most of us it could be dangerous
offer completely. بەڕای من پێم وایە completely open to the access to the internet dangerous. Most of us also feel that we should not just have access to the site Schoolnet Kurdistan has created. If this happened, we could not have benefits. کەواتە لەو یونیت تاسکەی دوو خاڵی گرنگی تێدایە، هەندێکیان پێیان وایە باش، هەندێکیان پێیان وایە خراپە. باشەکە لە بەردووە کار، خراپەکە لە بەردووە کار. لە کۆتاییش بەڕای من پێم وایە مەترسیدارە هەموو وێبسایتێک لە سکولنێت بتوانی بیکەوە. دابیانی خۆشەویست بۆ شێواتینە کۆتایی ڤیددیۆی ڕیدینگی ئینتەرنێت.